کاک بەهمەن چۆنی؟ ئەلو. باشی کاک بەهمەن؟ باشی برا. وەزت کووە؟ سەرچاو. کاک بەهمەن مەمنون تخوا زۆر یەک سپاس. پرسیارم هەیە. ئەو بۆ ها ڕەوشی تو خراپە لە ناو خەڵک؟ کەی جەنابت تۆ؟ من ناوم قادر نادرە. قەپات بۆ چی مەکە ئەو عەیبە. پرسیارە دەکەی تۆ؟ وەڵڵاهی نییە هەتا دەبینم ناو حزبەکەی خۆشت کەس دەنگت پێ نادا. تێم دەگەی شتێک لەسەرت دەنووسرێ دار و بەرد لێت خڕ دەبتەوە. باشە بۆ وات لە خۆ کردیە؟ کاک بەهمەن پرسیارەکە قەپات مەکە عەیبە. ئەلۆ کاکە ئەو بۆ ها ڕەوشی تو خراپە لە ناو خەڵک؟ کەی جەنابت تۆ؟ من ناوم قادر نادرە. قەپات بۆ چی مەکە ئەو عەیبە. پرسیارە دەکەی تۆ؟ وەڵڵاهی نییە هەتا دەبینم ناو حزبەکەی خۆشت کەس دەنگت پێ نادا. ئەو بۆ ها ڕەوشی تو خراپە لە ناو خەڵک؟ کەی جەنابت تۆ؟ من ناوم قادر نادرە. قەپات بۆ چی مەکە ئەو عەیبە. پرسیارە دەکەی تۆ؟ وەڵڵاهی نییە هەتا دەبینم ناو حزبەکەی خۆشت کەس دەنگت پێ نادا.